کۆبوونەوەیەکمانە جامە دەستی کارگێڕی یانە بە ئامادەبوونی سەرۆکییانە تەمان خۆتان نەزانن وا بڕیارە کە لە یەکی ئەم مانگەدا هەڵبژاردنی دەستەی کارگێڕییانەکان بکرێت لە دەڤەریشە بڵین سلێمانیەوە دەست پێیەکە. تەمان یانەکەی ئێمەش بەدەر نییە لەو هەڵبژاردنە یەکێکن لەو یانانەی کە ئابێ هەڵبژاردن بکەین بۆ دەستەی کارگێڕی. زیاتر کۆبوونەوەکەی دوێنێمان کۆبوونەوەکە زیاتر پەیوەندی بە هەڵبژاردنی دەستەی کارگێڕیەوە. لێرە ئەوە بڵێم کە یانەکەی ئێمە هەموو کاتێککە هەموو چوار ساڵ جارێکە ئینتیخابار هەڵبژاردن کراوە دەرگامان کراوە بووە بۆ هەموو کەسێ و ئەعلانیشمان کردووە و پێشوەختیش بە خەڵکانمان وتووە چوار دەوری خۆمان ئەوانەی کە ڕیازی بوون ئەوانەی کە کەسی باش بوون وتومانە وەرنە پێشەوە خۆتان هەڵبژێرن. من لێرەوە ئەتوانم ئەوە بڵێم بەناوی برادەرەکانیش بۆ هاوڕێکانەوە چێپی باشە بێت خۆی هەڵبژێرێ فەرمو دەرگا کراوەی بۆی خۆی هەڵبژێرێ. بەڵام ئێمە یەک مەرجمانێ وەگەم دەستی کارگێڕی و برادران ئاوڕێکانم لێوێ مەرجێکمانێ نەک یەکێک بێتە پێشەوە و دوای شەش مانگ بەجێمان بێڵێ، دوای سێ مانگ بەجێمان بێڵێ. بۆیە لێرەوە دووبارە یەکەمەوە ئێمە هیچ کاتێک بۆ کورسیەوە خۆمان نەبەستوەتەوە کاک ئەردەڵات بە نیسبەت کەسە سیاسیەکانەوە بیزادەوانی سەرۆکی یانەکانن سیاسین بەڕاستی. بەڵام من ئەڵێم سەرۆکی یانەیەک سەرۆکی یانەیەک منش خۆشم لە زۆر لە دەرەوە لەم لەولا بیستوومە فلان کەس ڕیازی نیە و سەرۆکی یانەیە. من سەرۆکی یانەیەک 25 ساڵە لەگەڵ ما ئیشەکان لەم نادیە، یانی بەڕاستی پێت بڵم تێکەڵاوی ناو ڕیازە بۆ تاوانە بڵێ بڕیازەی نەکردووە بڵێ نە. بەڵام واقعی ئەم وڵاتی ئێمە وای لێهاتۆ کاگەر دەڵام پێویستی بەونەوە کەسانەیە تا ئەم دقەیە بۆ سەرجەم ئاستەکان بڵێن بۆ لاوان و تازە پێگەشتوان بڵێ بەرنامەمان هەیە و تیپەکانیش دەستیان کردووە بە تەمرینێکی چڕوپەڕ. بەڵام بۆ پێشکەوتووان تا ئێستا بڕیارمان نەیاوە، یانی نەک بڕیارمان نیاوە بەشداری نەکەین وانە بەشداری ئەکەین بەشداری خولەکە ئەکەین. بەڵام جارێت تا ئێستا مەسیری ئەوە دیار نییە ئایا خولی نایابی کوردستان لە چ کاتێکە هەکرێ.